سەرکەوە لە نتیجەکە بە گوێرەی ئەو داتا و ئامارانەی نێردراون بۆ کۆمیسیۆنی سربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم لە ساڵی 2004 تا ساڵی 2017 نزیکەی 65,000 ناوی مردوو تۆمارکراون و ناوەکانیان لە تۆماری دەنگدەران دەرهێنراون. وتەبێژی کۆمیسیۆنی سربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمیش دەڵێت بەهۆی ئەوەی سەرژمێریەکی دروست نەکراوە ئەم داتا و ئامارانە جێی گومان و چەندین لیژنەیان پێکهێناوە بۆ پاکردنەوەی تۆماری دەنگدەران. لەڕاستیدا تۆماری دەنگدەران ینی ئێمە ڕۆژانە قسەی لەسەر دەکەین، ینی تۆماری دەنگدەران تۆمارێکە بەداخەوە پشی بەسۆ بە بنوای فۆرمی خۆراک کە بە خۆتان ئاگادارن کە گرفتی هەبووە، ینی ئامارێکی زۆر دروست نەبووە لە ینی کە پشتی پێبەستراوە لە ڕووی ینی ئەحسایەك نەبووە، سەژمێرێک نەبووە کە لەسەر ئەوە کراێ بەڵکو لەسەر فۆرمی خۆراکراوە. بێگومان کە شتێکیش کە گرفتی هەبێ ئەساسەکەی بێگومان لە داهاتوشدا گرفت دروست دەبێت. ژووری هەڵبژاردنی بزوودنەوەی گۆڕان و دەستگای هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامیش دەڵێن تۆماری دەنگدەران لە ڕابردوو لە ئێستاشدا تۆمارێکی خاوین نییە. سەبارەت بە مەسلەی ئەو تۆمارە یاخود ئەو سزری ناخیبەی کە هەیە ئەمە لە ڕابردوودا و ئەزمونی لەکە لە ڕابردوو هەمانە ئەم تۆمارە پڕە لە ناوی مردوو، ناوی دووبارە، ناوی وەهمی وە کۆمەڵێک مەشاکلی تریش تێدا. جالە بەرەوە ئەم ناوانە زۆر بابڵن لە هەموو هەڵبژاردنەکان دەنجیان پێدراوە و بابڵن دەنجیان پێ زیاد کراوە. جالە بەرەوە وەکو بزوتنەوە گۆڕان بەردەوام تاکیدمان لەوەی کردەوە کە بەڕاستی دەبێت ئەم تۆمارە پاک بکرێتەوە بۆی هەڵبژاردنەکی نەزیک بکرێت. بەداخەوە لەوەتەی لە ساڵی 2005ەوە پرۆسەی هەڵبژاردن لە دوای ڕوخانی ڕژێمی بەعس دەستی پێکردووە. تۆماری دەنگدەران یەکێک لەو گرفتە سەرەکیانە بووە کە نیشانەی پرسیاری لەسەر پرۆسی هەڵبژاردن و ئەنجامەکان و پێگە و قورسایی لایەنە سیاسەکان دروست کردووە. یەکێک لەو گرفتانی لەناو تۆماری دەنگدەران هەیە خودی ئامارە، ئەو ئامارە بەهۆی چەند هۆکارێک جێگەی گومانە. ڕاگەیاندنی مەڵبەندی سێی یەکێتیش لە هەولێر دەڵێت لە هەرێمی کوردستان لەلایەن حکومەت و چەند لایەنێک هەوڵێک هەیە بۆ دەستکاریکردنی تۆماری دەنگدەران و هەڵبژاردنەکان. بۆی ئێمە ئەگەر باسی واقعی هەرێمی کوردستان بکەین بەتاکیت ینی هەوڵێک هەیە بۆ بەلار دابردن و بۆ دەستخستنە ناو ئەنجامی هەڵبژاردن و کاریگەری خستنە سەر هەڵبژاردنەکان لەلایەن حکوومەت و ڕەنگەیاندێک هێز و لایەنی دەسەڵاتدار. لە کاتێکدا کە ئامادەکاری دەکرێت بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێم هێشتا تۆماری دەنگدەران تۆمارێکی خاوین نییە. ئەمەش زامنی بەڕێوەچوونی هەڵبژاردنێکی دوور لە ساختەکاری و پاک ناکات. خالص فکری KNN هەولێر.